لو رو رسمدا كومالغ لا كساتيا امريكاية كانون ونري وزارتي كارو باري درو هروها بالويزي بشغ لا ولاتاني عربي تيدا بشدار بونو سبارد با كار كردنو چالاك تر كردني او رخراوا لپيناوي گشدان با اشتي دا لا روشلاتي ناوين بيرو رايان غوريوا من نراتی یەشەتی عرب دەکەم کە 22 وڵات ئەندامیەتی. سپاسی براکردەکانمان دەکەم و هەروەها هیوادارم هەرچی زووتر ئەو ڕێگایانە ببیندرێنەوە کە دەبنە هۆی ئاشتێکی سەقامگیر لە نێوان کوردستان و عێراقدا. ئەم بە ئاوایەکی مەجد و لە نێزیکڤە لەگەڵ ئەمریکیان کار دەکەین و بیر و باوەڕت خوا سەبارەت بە بابەتان ئاڵوگۆڕ دەکەین و بۆ هەردوو لایان گرنگن. بە شانازی دەزانم کە لێرەم و زۆریش خۆشحاڵم کە میدیایەکی کوردی بەشداری ئەو ڕێ و ڕەسمەیە. بە تایبەتی بیر لەو ئازار و دەردانە دەکەمەوە کە کورد کێشاوێتی و هەوڵی من ئەوەیە لە واشنگتن تایمز ئەو دەنگ و باسانە بۆ خەڵکی ئەمریکا بگوازمەوە و ئەمە بۆ داهاتووی خۆشمان و سەرکەوتنی پرۆسەی ئاشتی زۆر گرنگە. 68 ساڵ بەر لە ئێستا یەکەمین سەرۆکی کۆمەلگای عەرەبی ڕایگەیاند کە پرسی کورد پرسێکی گرنگە و پێویستە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە چارەسەر بکرێت. ئێستا پاش تێپەڕبوونی 68 ساڵ لە دامەزرانی ئەو ڕێکخراوەیە پرسیار ئەوەیە ئایا عەرەبەکان گرنگی بە چارەسەرکردنی کێشەی گەلی کوردستان دەدەن یان نا. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.